لەگەڵ بەردەوامی ناکۆچەکانی نێوان هەرێم و بەغداد لەسەر پرۆژەی یاسای گشتی بودجەی ساڵی 2014 دەیان لێدوانی دژبەیەکی ئەندامانی ئەنجومەنی نوێنەرانی عێراق دەبیسرێت کە لەلایەک ئاماژەن بۆ هێوربوونەوە و لەلایەکی دیکەش توندبوونەوەی ناکۆچەکان. سەرباری ئەوەش کە پەلامارەکانی داعش و تەقینەوەکان هێندەی دیکە قەیرانی ئەمنی لە عێراقدا قوڵتر کردوەتەوە. بەیان جەبر سەرۆکی فراکسیۆنی مواتن پێی وایە ناکۆچیەکانی نێوان هەرێم و بەغدا بەردەوام نابن و گەشبینە بەرامبەر بە هەوڵەکان بۆ چارەسەرکردنی کێشەکان. جەبر هیوای خواستووە کە موچەی هاوڵاتیان نەبێت بە بەشێک لە ناکۆچیەکان بوو و کارتی گوشار بەکاربهێنرێت. ئەو لێدوانی جەبر لە کاتێکدایە کە لە دوایین کۆبوونەوەی ئەنجومەنی نوێنەرانی عێراقدا وتووێژەکانی نێوان فراکسیۆنی هاوپەیمانی کوردستان و پارلەمانتارانی دەوڵەتی یاسا بە ئاقارێکی دیکەدا ڕۆیشت و هێندەی تر ناکۆچیەکانی توندتر کرد و خاڵە هاوبەشەکانی ئەوەندەی تر کاڵ کردەوە. پارلەمانتارێکی کورد ڕای دەگەیەنێت حکومەتی عێراق سوورە لەسەر ڕەوانە نەکردنی موچەی فەرمانبەران، پێشی وایە پێناچێت بە ئاسانی کێشەکانی نێوان هەرێم و بەغدا کۆتایی بێت. لەلایەکی دیکەوە دلێر عەبدولقادر ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق ڕەشبینە بەرامبەر بە ئایندەی پرۆژەکە و ڕای گەیاند. هیچ ئومێدێک بۆ چارەسەرکردنی کێشەکان نەماوە و حکومەتی عێراقیش سوورە لەسەر بڕینی موچەی فەرمانبەرانی هەرێم. هەرچەندە چەندین جاریش هاوپەیمانی نیشتیمانی لە ڕێگەی کۆکردنەوەی ئیمزاوە داوا دەکات کە پرۆژە یاسای بودجە بخرێتە بەرنامەی کارەوە، بەڵام هاوپەیمانی کوردستان ئەو پێشنیازەی ڕەت کردوەتەوە و داواش دەکات ڕێکەوتن لە نێوان هەرێم و بەغدا لەو بارەیەوە بکرێت و دواتر گفتوگۆ لەسەر بودجە بکرێت. لە بەرامبەر هەڕەشەکانی بڕینی بودجە و هەوڵدان بۆ دروستکردنی قەیرانی ئابووری، عیماد ئەحمەد جێگری سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان ڕای دەگەیەنێت موچەی ئەم مانگەی فەرمانبەرانی لە داهاتی ناوخۆ خەرج دەکرێت. سەرۆکی دیوانی سەرۆکایەتی هەرێمیش دەستپێکردنەوەی دانوسانەکانی هەرێم و بەغدای بەستۆتەوە بە ناردنی موچە و ڕایگەیاندووە هەر کات موچە بنێرێت ئەوە دانوستانەکان لەگەڵ بەغدا دەست پێ دەکەنەوە. لەگەڵ لێدوانی گەرمی لێپرسراوان بەرامبەر بە پرۆژەی بودجە، حکومەتی عراق بڕێک پارەی بۆ پرۆژە یاسای بودجە زیاد کرد بۆ جێگرتنەوەی پارەی ئەو کۆمپانیا نەوتیانەی لە هەرێمی کوردستان کار دەکەن. بۆ ئەو مەبەستەش زیاتر لە 238 ملیارد دیناری تەرخان کردووە. کرێی کۆمپانیاکانی نەوتیش یەکێکە لە داواکاریەکانی نوێنەرانی کورد لە بودجەدا. لەلایەکی دیکەوە پەلامارەکانی تیرۆرستان هێندەی دیکە باشوور و ناوەڕاستی عێراقی ئاڵۆزتر کردووە و ڕۆژی سێشەممە لە چەند پەلامارێکدا لە شارەکانی بەغدا و سامەڕە و دیالە دەیان کەس کوژران و بریندار بوون.